ڕاستەکەی ئەمڕۆ دەبەیتێک بوو زیاتر باس لە هونەری کوردی و مۆسیقای کوردی و گۆرانی کوردی و ناسنامە. زۆر گرنگە کە ئەم بابەتە زیاتر بشڵەقێ و باس بکرێت چونکە وردە وردە مۆسیقای کوردی خەریکە لە بین دەچێ بەڕای من وردە وردە وای لێ دێ کە مۆسیقای نەتەوەکانی تر دێنە ناومان و گەنجانی کورد بە تەواوەتی مۆسیقای کوردیان بیر چۆتەوە و ئەچن پەلامار و یان خەریکی مۆسیقای دراوسێکانمانن. من ئەوەی کە زۆر بەلامەوە گرنگ بوو باسم کرد ئەوە بوو کە مرۆڤ هەرچ کەس هەر کەسێکە بێ خۆی بێت ناسنامەی خۆی هەبێت وەکو چۆن نەتەوەکانی دەوروبەرمان هەمویان ناسنامەی خۆیان ئەپارێزن میلەتی کوردیش ناسنامەی خۆی بپارێزێ و ئاگای لە مۆسیقا و هونەری خۆی بێت چونکە هونەر و فۆلکلۆری کورد زۆر دەوڵەمەندە ئێمە ئەتوانین لەوەوە فێری زۆر شتی جوان ببین و لە ناسنامەی نەتەوایەتی خۆمان نزیک بینەوە.